مرۆڤ و کۆمەڵگەی مەدەنی لەو چوارچێوەیەشدا ئەندامی دەستەی دامەزرێنەری پارێزەرانی سەربەخۆ و دامەزرێنەری دەستەی پارێزەرانی داکۆکی کردن لە مەفی ئاوارە و ئەنفالە. کاروان کەمال ساڵی 1981 لە شاری سلێمانی لەدایک بووە. لە ساڵی 2004 وەک پارێزەر لە سلێمانی کاری کردووە. لەگەڵ کاری پارێزەریدا لەم بوارانەدا کاری کردووە. چالاکی کۆمەڵگەی مەدەنی ئەندامی دامەزرێنەری گروپی سەربەخۆی پارێزەران، ئەندامی دامەزرێنەری دەستەی پارێزەرانی داکۆکی کار لە مافی ئاوارە و ئەنفال. لە کاتی خۆپشاندانەکاندا ئەندام و پارێزەری ئەنجومەنی کاتی سەرای ئازادی بووە، پارێزەری خۆبەخشی بریندارانی خۆپشاندانەکانە. شەوی 26 لەسەر 27 مانگی حوزەیران لەلایەن چەند کەسێکی نەناسراوەوە لە سلێمانی تەقەی لێکرا و بریندار کرا. بەڵە بەڕزان بۆ قسەکردنی زیاتر لەبارەی هێرش و پەلامەرەکان بۆ سەرچالەکە مەدەنی و ڕۆژنامەوانییەکان و دۆخی ئەمڕۆی کوردستان ڕاستەوخۆ لە ستۆدیۆی هەواڵ میوانداری بەڕێز ناسک قادر لێکۆڵەری کۆمەڵناسی سیاسیمان کردووە. ناسک خان بەخێر بێت. ناسک خان، ئایا پەلامەردان و هێرشکردنە سەرچالاکوانان و ڕۆژنامەوانان و ئێوەمانان لەم دۆخەدا چی دەگەیەنێەوە؟ تا چەند کاریگەری دەبێت لەسەر قوڵکردنەوەی دۆخەکە؟ ئەوەندەی کە لە ئێستادا هەنگاو هەیە بە حساب بە ئاراسەی هێورکردنەوە، ئەمە تا چەند کاریگەری دەبێت؟ یعنی دەبێت هەنگاوێک بۆ قوڵکردنەوەی قەیرانەکان لە هەرێمی کوردستاندا؟ بەڵێ، لە ڕاستیە ئەوەی کە ئێمە ئەمڕۆ لە کوردستانە ئەزموونی ئەکەین بە تایبەتی پاش سەرکوتکردنی خۆپیشاندانەکان لەلایەن هێزە سیاسە کوردیەکانەوە، ئەوەی کە بە بەردەوامی هێرشەکرێتە سەر کەسە ئازادی خوازەکان، ئەو کەسانی کە داوای دادپەروەری ئەکەن. بەڕاستی ئەمە ئێمە لە قەیرانمان تێپەڕانەوە. بەڕاستی شتێک هەیە لە هەرێمی کوردستانە پێترێ شکستی دەسەڵاتی سیاسی. ئەم شکستە ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر خۆی مانیفێستەکە، ئەوەی کە هەر دوێنێ ڕوویاوە. بەڕاستی یەکێکە لەو مانیفێست بوونی شکستی دەسەڵاتی کوردی، ئەوەی کە زۆر شوێنی سەرنجە لای ئێمە. بەڕاستی ئەوەیەکە دەسەڵاتی سیاسی لە دوای دەرچوونی ئەو راپۆرتانە لەلایەن ڕێکخراوەکانی مافی مرۆڤ بوو، بەڵێ لێبوردنی نێودەوڵەتی ئەوە بوو کە ئەمان ئیدانەوەیان کرد کە هەرێمی کوردستان هەرێمێکی ئارامە، کە یاسا سەروەرێتیایە. بەڕاستی بەم هەنگاوەیان جارێکی تر ناڕاستی ئەم قسانەی خۆیان سەلمان، هەروەها شێوازێکی تر لە چاواشەکاریان گرتووەتە بەر ئەویش. ئەوەیە لە کاتێکا لەگەڵ ئۆپۆزسیۆن دانیشتنەکەن لەلایەکی ترەوە هێرشەکەن ئەو سەرەوەی ئینسانانەی کە تەنها دەنگی عەدالەتە لە ڕاستی. بەڵێ ناسک خان، ئێمە ڕەنگە پێشتر هەمووان کۆک بووین لەسەرەوەی کە هەرێمی کوردستان ئارامترە لە چاو ناوچەکانی دیکەی عێراقەوە، دۆخێک لە ئارامی هەیە. بەڵام لە ئێستادا کێ بەرپرسیارە لەم وەزعە هێرشکردن تەقەکردن بۆ سەرچالاکوانان بۆ؟ بەڵێ، لە ڕاستیە من هەمیشە سەرنجم هەبووە لەسەرەوەی کە بەراوردی هەرێمی کوردستان بە ناوەڕاست و خواروی عێراق نابێ بکرێ. ئارام بوون بریتیە لە بوونی سەروەری یاسا، بوونی ئاشتی پێکەوە، ژیانی ئاشتیانە. لەبەرەوەکردن ئەگەر باسی بکەین ڕەنگە ڕۆژانە چەند خەڵەوێتی ورپیا خۆ تەقینەوەی تایە هەمیشە ئێرە ئەگە بەراورد مەبەسم ئەلەوە بوو. بەڵێ بەڵێ، مەبەسمەوەی ئەو بەراوردەش خۆی شوێنی سەرنجە لای ئێمە. بەڕاستی ئەم شێوازی کە ئەمڕۆ لە کوردستانە ئەیبینین دۆخەکە ئەباتە هەنگاوێکی زۆر قەیراناوی ترەوە. کێ بەرپرسیارە بەڕاستی دەسەڵاتی سیاسی حکومڕانی کوردی؟ بەڕاستی لێپرسراوی سەرەکیە، بەڵام ئێستا وا بەکەری تری شاتۆتەکایەوە کە ئێمە وەکو خەڵکی ئازادی خواز کاتێ چوینە سەر شەقامەکان بڕیارماننا کە قبولی ئەمنا عەدالەتیە نەکەین، کە خەباتێکی مەدەنی بەسەر ڕێکەوتووە، ئێمە درێژە بەو خەباتە ئەین. دەسەڵاتی کوردی لە ڕێگەی ئەم هەنگاوانەیەوە ئەیەوێ ترس و تۆقاندن بڵاو بکاتەوە. بەڕاستی ئێمە کێشەکەمان لە وایەکە لە ماوەی 20 ساڵی ڕابردوودا ئەم دەسەڵاتە بازنەیەکی دروست کردووە، بازنەیەک لە شکست، تیرۆر، تۆقاندن، ترساندن. هەروەها ئەو دەسەڵاتە هەمیشە هەوڵی ئەوەی یاوە کە هاونیشتیمانیان و بەکەرانی سیاسی پەلکێشکا بۆ نێو ئەو بازنەیە. بەداخەوە لە هەندێک لە هەوڵەکانیان سەرکەوتوو بووە، بە تایبەتی ئەوەی کە ئێستا توانیوێتی هێزێک ڕابکێشێتنەو ئەو بازنەی بێدەنگ بوونە لە بەرامبەر ئەم هەموو پێشێلکاریانە کە ئەو هێزە خۆی زدادەی ناڕەزایەتی خەڵکی کوردستان بووە دروست بووە. دەبێت لەم کاتەدا هەڵوێستی ئۆپۆزسیۆن و شەقام چی بێ؟ بە تایبەت کە لە ئێستادا ئۆپۆزسیۆن لە دانوستان و لە دانیشتنایە لەگەڵ دەسەڵات و چەند کۆبوونەوەیەکیان لە زنجیرە کۆبوونەوەکانی پێنجخۆڵی هەر سێلایانی ئۆپۆزسیۆن لەگەڵ دەسەڵاتە تێپەڕانەوە. بەڵێ، لە ڕاستیە ئێمە وەکو ئەو دەستە خۆپیشاندەرەی کە لەسەر شەقام بووین ڕای خۆمان هەبووە، داواکاریمان هەبووە، پرۆژەمان هەبووە. واتە ئەو نەخشە ڕێگایی کە شەقام دەری کردە دەرەوە، ئێمە ئیسرارمان لەسەرەوە کردووە بە بێبوونی زەمینە سازیەکی چاک بۆ پێکەوە ژیانی ئاشتیانە. دانیشتن هیچ بەرەنجامێکی نابێ. ئێمە ڕۆژ لە دوای ڕۆژ بە تایبەتی دوای هێرشکردنە سەر کاروان کەمال سەرنجی ئەوەمان بۆ دروست بووە کە ئەم دەسەڵاتە ئیرادەی
چاکسازینیە بە پێچەوانەوە ڕۆژانە زیاتر ئەم قەیرانە قوڵەکاتەوە و تەنانەت پەیامیش ئەنێرێ بۆ ئۆپۆزیسیۆن و پەیامیش ئەنێرێ بۆ شەقام کە ئۆپۆزیسیۆن لە پشت شەقام نیە و شەقامیش بە ئاراستەیەکی جیاوازە کارەکە. لەبەرەوە ئێمە هیوادارین کە ئۆپۆزیسیۆن ئەم پەیامانی دەسەڵات وەکو خۆی وەربگرێت. بەڵێ، سوپاس بەڕێز ناسقادر لێکۆڵەری کۆمەڵناسی سیاسی بەخێربێن بۆ گشتی هەواڵ.